بارگەکانیان جیاواز بێ یەکتری ڕاکێشن یەکگرن. ئەم یەکگرتنە بەهۆی ئەو هێزەی لە نێوانیان دروستە بێ، بە هێزەکەی نێوانیان وترێ بەندی ئایۆنی. بەڵام ئاوێتەی گەردی ئەو ئاوێتانەن کە دوو گەردیلەکەیەکە گرن لە ئەنجامی پێکهێنانی بەندی هاوبەش. بەندی هاوبەش نەک بەندی ئایۆنی، ئەو ناوەکە بە خۆیەتی بەندی ئایۆنی. بەندی هاوبەش یعنی چی؟ یعنی ئێستا لە جیاتی NaCl ئەڵێ HCl. HCl هایدرۆجین ئەلکترۆنێکی هەیە لە کۆتا بەرگە، کلۆر حەوت ئەلکترۆنی هەیە لە کۆتا بەرگە، کلۆریش پێویستی بە ئەلکترۆنێکە، هایدرۆجینیش لە بەرگی کۆتاییدا هەر پێویستی بە ئەلکترۆنێکە. بەرگی یەکەمی هایدرۆجین بە چەند تێرە بێت؟ بە دوو. لێرە نە هایدرۆجین ئەلکترۆنەکەی خۆی ئایا بە کلۆر، نە کلۆریش ئەلکترۆنەکەی خۆیان بە هایدرۆجین. ئەی چۆن یەک بگرن؟ چۆن بەند پێک بێنن؟ هەرێکیان دێت بە ئەلکترۆنەکە هاوبەشیەکات. هاوبەشیەکات یعنی چی؟ نە ئەم ئەلکترۆنەکەی خۆیان بە و نە ئەو ئەلکترۆن، هەردووکیان ئەلکترۆنەکە بەکارێهێنن بەیەکەوە بە هاوبەشیکردن، بە شەریکی، بۆ پێکهێنانی چی؟ بەندە هاوبەشەکە. یعنی لە ونکردن و وەرگرتنی ئەلکترۆن نییە، هاوبەشی کرد. جا ئەو ئاوێتانەی بەندەکەی نێوانیان بەندی هاوبەشە، بەو جۆرە ئاوێتانە وترێ ئاوێتەی گەردی. جا تۆ لێرە کێشەیەکە دەڵێ چۆنی بناسمەوە؟ بە شێوەیەکی سادەیی بڵێین ئەمە کە لێرە بەندی ئایۆنی پێک دێت لە نێوان گەردیلەکانە بەندی ئایۆنیە، بە شێوەیەکی سادە چۆنی جیا بکەیتەوە؟ فەرموو باوکم. وا باشترە بڵێین زیاتر وەکو بینین و تێڕوانین ئەم ئاوێتە ئایۆنیانە بە کانزا دەست پێ دەکا. بە زۆری زۆربەی زۆری ئاوێتەکان بە کانزا دەست پێ دەکات، بەڵام ئەمیان کانزای تیا نییە، بە کانزا دەست پێ ناکات، کانزای تیا نییە. ئەبا بە شێوەی تر بڵێن توانی بڵێ بە ناکانزا دەست پێ دەکات، بە ناکانزا دەست پێ دەکات. بە معنایەکی تر چی؟ واتە ئێستا ئەو سۆدیۆمە کانزایە، بەس هایدرۆجین کانزا نییە. خوێندکار یا بوون چەند نمونەیەک تر ئەڵێ FeNO3 by 2 بۆ نمونە. ئەو بە چی دەستی پێ کردو؟ ئاسن. ئاسن چییە؟ کانزایە. یاخود لێرە ئەڵێ CO2. کاربۆن چییە؟ کاربۆن ناکانزایە، هایدرۆجین ناکان. یاڵێ H2O. H2O هایدرۆجین ناکانزایە وەکو H ەکە. لەبەرەوە بەم ئاوێتانە وترێ گەردی. یاخود مەسەلە لێرە ئەڵێ Al2SO4 by 3 گۆگرداتی ئەلەمنیۆم. ئەلەمنیۆم چییە؟ کانزایە. ئەوەی بە کانزا دەست پێ بکا پێڵێن ئاوێتەی ئایۆنی، ئەوەی بە ناکانزا دەست پێ بکا پێڵی گەردی. اینجا خوێندکار ئەڵێ باشە من ئەگەر هەندێ مادەیەتە بەردەمم نازانم کانزایە یاخود ناکانزایە، ئەوەش کێشێکی ترە، بەڵام زۆر ئاسانە. خشتەی خولی بڵێن 116 توخمە، خشتەی خولی 116 توخمە، لەمە ئەتوانین بڵێن 16 دانیان ناکانزایە، سەیەکەی تری کە هەچەنە ئەو سەیە چوار پێنج نیمچە کانزاش تیایە، باسی نیمچە کانزا ناکەین، با بڵێین سەیەکەی تری کانزایە، هەرچەنە هەر هەمووی کانزای چالاکیش نییە، بەس ئێمە ئەڵێن 16 ناکانزای تیایە. شانزەکە شەش یەکەوێتە کۆمەڵەی کۆتایی 18. ناوی چی بوو؟ هیلیۆم، نیۆن، ئارگۆن، کریپتۆن، زینۆن، رادۆن. بۆ ئەم شەشە لەو سەرەوە کە کەوتە کۆمەڵی 18 پێوترێ گازە خانەدانەکان. ئیشم بەو شەشەش نییە، ئەو شەشەش لەبەر ناکەم. لە شانزەکە شەشی بڕات چەند ئێمێنێتەوە؟ دە. دە ناکانزا لەبەرکە، دە دانە. ئەگەر تۆ ئەم دە ناکانزایە لەبەر کە ئیتر کێشەی ئەم ساڵێ نابێ بۆ ناسینی ئاوێتی ئایۆنی گەردی. ئەو دە ناکانزایە سێ دانەیان زۆر گازێکە زۆر باوە، زۆر بیستوتە لە ژیانتە. ئەو سێ گازە هایدرۆجین، ئۆکسجین، نایترۆجین. لە خواروی مەلزەمەکە بۆم نووسی لە لاپەڕەستێ، پێویست ناکا بینوسی لەسەر، ئەگەر دەف مەلزەمە پێ نەبێ بینوسە. ئەمە سێ. کۆمەڵەی حەڤە هالۆجینەکان بە چی دەست پێکات؟ فلۆر، کلۆر، برۆم، یۆد. ئەوە سیانیکە. فلۆر، کلۆر، برۆم، یۆد. ئەو بوو بە چەند؟ حەوت. سێ دانە ماوە. سێ دانەکە بڵێ CPS. ئاوا لە بەریکە بڵێ چی؟ CPS. CPS. ئەگەر تۆ ئەم دەدانە ناکانزایە لەبەر کەیت ئیتر ئیشت ئاسانە بێت. هەرچی بەم دەیە دەستی پێکرد هەر ئاوێتەیەک سەرەتاکانی بەم دەیە بوو سە کاربۆن و کاربۆن و هایدرۆجین و هایدرۆجینە. سەڵی ئامۆنیا NH3 ئامۆنیا نایترۆجینە هەرچی بەم دەیە دەستی پێ کردبوو بەو جۆرە ئاوێتانەڵین ئاوێتەی چی؟ هەرچی بە توخمێک دەستی پێ کردبوو لەم دەیە نەبوو سە ئاسن لەم دەیە هەیە نییە کەواتە کانزایە ئەلەمنیۆم لەم دەیە نییە کانزا ئەگەر مەسەلە هەندێک شتێ خۆر خۆی تەیزانی کانزا ئاسن چییە؟ کانزا، ئەلەمنیۆم، مس، زێڕ، زیو، بەس لەوانەیە هەندێک توخم بێتە بەردەمی بڵێی نەمبیستووە، نایزانم. هەرچی لەم دەیە بوو تۆ پێی بڵێ ناکانزا. هەرچی لەوە نەبوو بە زۆری هەرچەنی هی تریش هەیە بەس ئەوانی تر تووشی تۆ نابێت. سۆدیۆم لەم دەیە نا. کەواتە سۆدیۆم چییە؟ کانزا. هەرچیش بە کانزا دەستی پێکرد مەسەلە لێ K2S گۆگردیدی پۆتاسیۆم پۆتاسیۆم لەم دەیە کەواتە ئەو ئاوێتەی بە کانزا دەستی پێکرد پێڵین ئاوێنی ئەوەشی بە ناکانزا دەستی پێکرد پێڵین گەردی جا ئەمەمان پێویستە بۆ سەرەتا ئاوێتەکان لە ئاوگیراوەکانە چیان پێ یەکەم جار باسی ئاوێتەی ئاوێنیەکەین ئاوێتەی ئاوێنی ئاوێتەی ئایۆنی باس دەکەین وەکو گریمانەڵێ NaCl NaCl مادەیەکی ڕەقە لە ئاوا ئەتوێتەوە H2O توانەوە یعنی گۆڕانی دۆخ توانەوە یعنی چی؟ ئانی خوێ شەکر کە ئەیتوێنیتەوە یەکەم شت ئەیبینی لە کاتی توانەوەی شەکر و خوێکا چییە؟ دۆخە ڕەقەکەی نامێنێ ڕەنگە سپیەکەشی دیار نامێن ئەمە توانەوە توانەوە ینی گۆڕانی دۆخ دۆخەکەی گۆڕێ بێجگە لە توانەوە دوای ئەوە کردارێکی تر ڕوو ئەدات پێوترێت لێک هەڵوەشان هەڵەوەشێ بۆ ئایۆنی موجەب و سالب بە ئایۆنی تواوە چونکە مادە هەیە ئەتوێتەوە بەس نابێت بە ئایۆنی موجەب و سالب وەکو دەستی پێشوو باسم کرد C6H 12 O 6 ئەمە شەکر ڕەقە لە ئاوا توێتەوە لە ئاوا توێتەوە بەڵێ تمنەوەگەێ لە نازانم C6 H 12 O 6 لە ئاوا ئەتوێتەوە بێ بە شەکری تواوە ئاوە گیراوە توانەوە یعنی گۆڕانی دۆخ زەمە توانەوەیە شەکر تواوەتەوە بەس تواوەتەوە هیچی تر یعنی گودۆخەکەی گۆڕاوە بەڵام خوێ بێجگە لەوەی کە ئەشتێتەوە کردارێکی تر بەسەردا دێت ئەو کردارێک تر پێڵین چی لێک هەڵوەشانە هەڵوەشێ بۆ ئایۆنی موجەب و سالب کەواتە ئاوێتە ئایۆنیەکان چیان لێ دێ لە ئاوە گیراوەکاندا چیان بەسەر دێ دوای توانەوە دوای توانەوە لێک هەڵەوەشێ بۆ ئایۆنی موجەب و سالب ئەم کردارە پێڵین لێک هەڵوەشان باسی چیەکەین لێک هەڵوەشان لێک هەڵوەشان چییە؟ بریتە لە پەیدابوونی ئایۆنی موجەب و سالب لە ئاوە گیراوەکەدا لە کاتی لە کاتی توانەوەی ئاوێتەی ئایۆنی لێکهەڵوەشان چییە؟ بریتە لە پەیدابوونی ئایۆنی موجەب و سالب لە کاتی توانەوەی ئاوێتەیەکی ئەگەر ئاوێتەکە ئایۆنی نەبێت چەنە ئەمە لە دوو دەستی ترا لەوانەیە بگەینە سەری بەڵام من ئێستا وەکو بەراورد پێتەڵێم ئەگەر ئاوێتەکە گەردی بێت ئایۆنی نەبێت وەکو HCl HCl وەکو لێرا نووسیمە چییە؟ گەردی ئەگەر گەردی بتوێتەوە لە ئاودا هەمیشە بێ بە ئایۆنی موجەب و سالب ئەبێ بە ئایۆنی موجەب و سالب H ی موجەب و Cl ی سالب چۆن ئەو بوو بە Na موجەب Cl سالب ئەمیش هەبێ بە H ی موجەب و Cl ی سالب بەڵام لەبەر ئەوەی ئەم ئاوێتەیە ئایۆنی نییە گەردیە باشە باشە سە تەواوێکم HCl ئەبێ بە H ی موجەب و Cl ی سالب دوای H ەکەش سەر ئاوەکە بێ بە هایدرۆنیوم ئەو دوایی باسیەکەم باشە ئەگەر ئاوێتەیەکی گەردی لە ئاودا توایە بوو بە ئایۆنی موجەب و سالب بە کردارەکە ناڵێین لێک هەڵوەشان بە کردارەکە ئەڵێین چی؟ کەواتە ئایۆنیەن و لێک هەڵوەشان لە ڕووی میکانیزمەوە لە ڕووی کردارەوە. یەک شتە. چییە کردارەکە؟ چییە میکانیزمەکە؟ مادەیەکە ئەتوێتەوە لە ئاودا، دوای توانەوە چی ئەبێ بە ئایۆنی موجەب و سالب. ئەگەر مادە تواوەکە ئایۆنی بوو بە کردارەکە ئەڵێن چی؟ بەس ئەگەر مادە تواوەکە ئایۆنی نەبوو گەردی بوو بە کردارەکە ئەڵێن چی؟ کەواتە ئایۆنین لێکەڵۆشان هەردووکی لە ڕووی تێڕوانین و میکانیزمەوە یەک شتە. ئاوێتەیەکە لە ئاوا ئەتوێتەوە و دوای توانەوە ئایۆنی موجەب و سالب پەیا بێ. ئەگەر ئاوێتە تواوەکە ئایۆنی بوو بە کردارەکە ئەڵێین لێکهەڵوەشان. ئەگەر گەردی بوو پێڵین ئایۆنین. ئینجا شتێکی تر هەیە دۆ دوایی ئەچینە سەری. ئەم هایدرۆجینە پەیدا بووەش ئەچێتە سەر ئاوەکە بێ بە ئایۆنی هایدرۆنیۆم جارێ باسی ئەوە ناکەین. مەوزوعی ئێمە ئەمڕۆ ئاوێتە ئایۆنەکانە. هەموو کاتێک ئەڵێ ئەمەی لێرە دەست پێکرد ئەڵێ ئەگەر یەک مۆڵ لەم مادەیە لە ئاودا بتوێتەوە یەک مۆڵ لە ئاوەکە بتوێتەوە ئایۆن پیا بێت چەند ئایۆن بڵین دوو مۆڵ ئایۆن یان زیاتر یعنی قەت یەک پیا نابێت ئەمە یەک ئەمە یەک یەک مۆڵ لەم ئایۆنە یەک مۆڵیش لەم ئایۆنە کەواتە ئەگەر کۆی کەیتەوە بە کۆ ئەکاتە دوو مۆڵ ئایۆن بە گشتی پیا بووە هەموو کاتێک دوو نییە بۆ مناڵێ K2S باشە ئەم بتوێتەوە لە ئاودا بە هەمان شێوە چیەکەیت هەموو گەردیلەیەک لە ناو ئاوێتەدا ژمارەیەک هەیە کەوتۆتە لای ڕاستەوە ئێستا ئەمە ژمارەکەی لێرا یەکە ئەمیش یەکە کە هەڵێوە شوێنی ئەو ژمارەیە خەیتە لای چەپی هاتۆتە ئێرە ئەوەیە نووسیومە یەک مۆڵ ئەمیش لێرا یەکە ئەیهێنتە پێشی ڵێ یەک ئەو یەکەیە نووسیومە ئێستا ئەمیش بە هەمان شێوە هەڵبوەشێنێت دوو بۆ پێشەوە ڵێ چی؟ دوو کەی موجب زائیدەن ئەمەش لێرا چەند هەیە لە بەردەمیا لە لای ڕاست کە هەڵوەشانی خەیتە پێشەوە ڵێ یەک S بەس یەک نانووسرێ یەک S سالب دوو ساڵی یەک مۆڵ لەم بتوێتەوە دوو مۆڵ لەم ئایۆنە یەک مۆڵ لەم ئایۆنە پیا ئەبێ ئەگەر کۆی کەیتەوە ئەکاتە سێ مۆڵ ئایۆن یان پیا بوو لێرە سێ مۆڵ ئایۆنی تواو پیا بوو کەواتە لێرە چی تێگەیشتیت ئاوێتە ئایۆنەکان بتوێنەوە لە ئاودا ئەبێتە هۆی پەیدابوونی چی؟ دوو مۆڵ ئایۆن یان ئیتر دووە سێ چوارە پێنجە. بەڵام لێرا کێشەیەک هەیە کە جاری وای لە امتحانا شێوگەکەت ئاوا بە هێما نایاتێ بە شێوگی کیمیایی ناتداتێ بە کوردیەت داتێ بۆ نمەڵێ گۆگرداتی ئەلەمنیۆم نیتراتی باریۆم مەسەڵە لە نیتراتی باریۆم لە ئاودا توایەوە نیتراتی باریۆم بۆ منەڵێ دوو مۆڵ نیتراتی باریۆم لە ئاودا بتوێتەوە بتوێتەوە ژمارەی مۆڵی گشتی ئایۆنە پەیدابووەکان چەندە؟ ئایۆنە پەیدابووەکان چەندە؟ لێرە ئاوێتەکە زۆربەی جار لە امتحانا بە نووسینێکی کوردی ئەداتێ ئەبێت پۆلی یانزەوە بە تەواوەتی ئەو شێوگانە فێر بووبێتی نیترات نیترات NO3 سالب یەک بەو شێوگە بزانێت باریۆم لە لاپەڕی چوارە خشتێکم بۆ کردویت ئایۆنی تاگەردیلە لەگەڵ ئایۆنی فرەگەردیلە وتومە ئەو خشتەیە بێ وەکو من بیزانیت ئەوە هەرچەند هەموو توخمەکان نییە هەموو ئایۆنەکان نییە هەندێکیان ئەوەی کە پێویستمانە بە پۆلی دوانزە بۆم نووسی باریۆم BA موجب دوو ئەگەر بارگە جیاواز بوو چیەکەیت ڕاست و چەپێکی بۆ بکەیت یەک بۆ ئێرە نانووسرێت یەک قەت نانووسرێت دووش بۆ ئێرە بۆی دووەکە نەیا لە سیەکە نەبێ بە 32 چیەکەیت ئەیخەیتە ناو کەوانەوە یا بە شێوەیەکی تر بڵێن هەر کاتێک ژمارەت خستە سەر ئایۆنێک ئایۆنەکە فرەگەردیلە بوو ئەمە پێوترێ ئایۆنی فرەگەردیلە یعنی چی فرەگەردیلە؟ یعنی زیاد لە گەردیلەکە پێش ئەوەی ژمارەکە بخەیتە سەر ئەم ئایۆنە فرەگەردیلە بێ ئایۆنەکە بخەیتە ناو کەوانەوە سە بۆ نمەگەر بڵێ ALS ئەلەمنیۆم چەنە؟ موجب سێ بەمانە لەبەر بێ گۆگرد سالب دوو ئێستا ژمارەکان جیاوازە کە جیاواز بوو چیەکەیت ڕاست و چەپ کە دووە خەیتە ئێرە سێ خەیتە ئێرە لەبەرەوە ئەمانە پیان وترێ ئایۆنی تاک. تاک گەردیلە. یان چی تاک گەردیلە؟ یەک گەردیلەیە. ئەمە بەس ئەلەمنیۆمە. ئەمە بەس چییە؟ گۆگردە. کە ژمارەی خەیتە سەری ژمارەکە دانێ هیچ کەوانۆشتی ناوێ یەکسەر ئەڵێی دوو بۆ ئێرە سێش بۆ ئێرە دوایی دوو بارگەکە کوژێنی تۆ. بەڵام کە تۆ دوو بخەیتە سەر ئێرە مثل ئەم دووەی بەم ئەم ئایۆنە پێی ناوترێت تا گەردیلە پێوترێت چی؟ فرە. فرە یعنی چی؟ دوو جۆر توخمی تایە. پێش ئەوەی ژمارەکەی بەیتێ ئەبێ ئەو ئایۆنە بخەیتە ناو کەوانە و ئینجا ژمارەکەی تێ بەو شێوەیە. ئەمە ئەگەر هەڵبوەشێنیت چۆنی هەڵەوەشێنیت ئەم با دوو بارگرش دوای ئەگەر توانی ئەکوژێنیتەوە باشترە. ئەو نیتراتی باریۆمە یەک بۆ ئێرە نانووسرێڵی بی ئەی موجب دوو زائیدەن ئەم دووەش بۆ پێشەوە ئەڵێ چی؟ دوو NO3 سالب یەک. کەواتە وەکو لێرای بینی یەک هەموو کاتی ئەمە بە یەک دەست پێکات یەک مۆڵ لەم مادەیە لە ئاوا بتوێتەوە یەک مۆڵ لەو ئایۆنە دوو مۆڵ لەو ئایۆنە پیا بێ ئەبێ بە چەند؟ سێ مۆڵ. باشە ئەی ئەگەر بڵێم NaNO3 بتوێتەوە NaNO3 بتوێتەوە لە ئاودا نیتراتی شەرتی هەر فەرقی ناکە سۆدیۆمیش وەک چەند پێشتر وتم ئەم بتوێتەوە لە ئاودا چیەکەیت چۆنی هەڵەوەشێنیت یەک دوای سۆدیۆم لێرا هیچ نەنووسراوانی چەند ئەو یەکا بینتە پێشە بێ بە Na موجب یەک دوای ئەم ئەم سێ هەیە ئەم سێ هینتە پێشەوە بە هیچ جۆرێ دەستکاری ژماری ئۆکسجین ناکەی ژماری ئۆکسجین ناجوڵێنرێت ئەوە لای خۆت بیزانە ژماری ئۆکسجین نایجوڵێنی نایخەیتە پێشەوە ئەگەر دوای ژمارەی ئۆکسجینەکە کەوانە هەبوو دوای کەوانەکە ژمارە هەبوو ئەو ژمارەیە هێنیتە پێشەوە ژمارەی ئۆکسجین هەرگیز دەستکاری نایجوڵێنی نایخەیتە پێشەوە هەر وەکو خۆی دایەنیتەوە نووسی چی؟ NO3 سالب یەک واتە یەک مۆڵ لەم بتوێتەوە چەند مۆڵ ئایۆن پیا بێت؟ دوو مۆڵ یەک و یەک یاخود بۆ مەڵێ MgSO4 ئەمە بتوێتەوە لە ئاودا بتوێتەوە لە ئاودا MG هەڵبوەشێن MG لێرا چەند نووسراوە؟ یەک ئەو یەکەین تە پێشەوە بەچی؟ MG موجب دوو زایدن ئەو چوارە ئەهێنتە پێشەوە ئێستا وتم ژمارەی ئۆکسجین ناجوڵێنی هەر یەکسەرە نووسیت SO4 سالب دوو اینجا ئەگەر ئاوێتێ هەردووکی بۆ نە موجب یەک سالب یەک کە تۆ ئەڵێی نیتراتی سۆدیۆم نیترات سالب یەک سۆدیۆم موجب یەک هیچ ئەی لە شوێنی خۆی ئەیکوژێنیتەوە بێ بە یاگەر MG موجب دووە گۆگرداتیش سالب دووە هەردووکی یەکسان بێ مو هەردووکی یەک بێت هەردووکی دوو بێت هەردووکی سێ بێت بە هیچ جۆرێ ڕاست و چەپ ناکەیت. بەڵێ ئەو باشە سرکات ئەو بەس لە سرکاتە ئەوە نامۆیە سرکات بەس لە سرکاتە ئایۆنە سالبەکە هێن ئەملا چونکە ئەو ئایۆنە سەر بە کۆمەڵی ئەندامیەکانە لە ترشی سرکیکەوە هاتووە CH3 COOH ئەمە وەکو HCl HCl ئێچەکەی لە کوێوەیە؟ لەم لاوەیە بۆیە کە هەڵێوە شوێنی ئێچەکە لەم لاوە سیەڵەکەش لەو لاوە نووسی بەڵام لە ترشی سرکی کاوت ئەو ترشە نائەندامیە ئەم ترشە ئەندامیە لە بەندی یانزایی خوێنین ئەم ئێچێ لێبێتەوە ئەمە هەمووی بە یەکەوە سالبەکەیە ئەگەر ئەمە هەڵ ترشی سرکی کە ئەگەر ئەم ترشە بەشە سالبەکەی ئەمەیە CH3COO ئەمە هەمووی سالب یەکە باریۆم وەکو تۆ تۆ باریۆم باریۆم ئەمە باریۆمە بەس لە سرکاتە ناچی ئایۆنە موجەبەکە سا لە هەموو ئایۆتانەی کە تۆی بینیت ئایۆنە موجەبەکە لە لای چەپەوە نووسراوە ئایۆنە موجەبەکە هەمووی لە لای کوێوە نووسرێت چەپ ئایۆنە سالبەکە لە لای ڕاست بەڵام لە سرکاتە بەس لە سرکاتە بە پێچەوانەوە ئایۆنە سالبەکە خەیتە لای چەپ ئایۆنە موجەبەکە خەیتە لای ڕاست چونکەوە ئەنداوێ ئینجا کە هەروەکو ئەوانی تر ئەم ئایۆنە لە گەردیلە پێکهاتووە لە گەردیلە پێکهاتووە نەخێر چەنەها گەردیلەی تیا لەبەرەوە بەم ئایۆنە ئەڵێن ئایۆنی چی فرە گەردیلە ئەگەر ئێستا ئەم دوانە بەی لە یەک بارگەکانیان چۆنە جیاوازە جیاواز بێ بە چی بکەیت ڕاست و چەپ ئەم دووە پێشەوەی بیخەیتە سەر ئەم کۆمەڵە لەبەرەوەی فرە گەردیلەیە چیەکەیت ئەیخەیتە ناو کەوانەوە. ئینجا دووەکەی تێ و یەکیش بۆ ئێرە نانووسرێت. ئیتر دوای ئەو چی ئەو دوو بارگەیە کوشێنتەوە واتە بێ بە CH3COO by 2 ئینجا ئەڵێیت BA ئەو بەو شێوەی سرکات بەو شێوەی نووسرێت. کەواتە لێرە ئاوێتە ئایۆنەکان بە کورتی لێک هەڵبوەشێ بە بەچی دوو مۆڵ ئایۆن یان زیاتر. ئینجا دێینە سەرەوە لە بەکەلۆریا چۆن پرسیاریەتەوە چوار شێوە پرسیاری جیاواز جیاوازیەتەوە ئەمەتان بۆ بکوژێنم و ئێستا یا ئەینوسی تەسویرەکەی شتێکیەکەی تەسویریکە پێشەوەی بیکوژێنمەوە بچمە سەر شێوەی پرسیاری بەکەلۆری. تەواو چوار شێوە پرسیار دێتەوە لە ئیمتیحانی بەکەلۆریا لەسەر ئەم ئاوێتە ئایۆنیانە دوایە چینەوە بۆ سەر ئاوێتەی گەردی بە جیا باسیەکەین. شێوەیەکیان بۆ ناڵێت پرسیار شەرت نییە نمونونەکانی ناو مەلزەمەکە نمونونەکانی ناو مەلزەمەکە هەرچی حل کراوە خۆت کە لەمە تێگەیشتی دوای توانی لە نمونە شیکارکراوەکانی مەلزەمەکە تێبگەی بە باشی باشە باوکم ئێستا ئەڵێن بۆ نمونە 0.04 مۆڵ نیتراتی کالیسیۆم لە ئاودا بتوێتەوە ژمارەی مۆڵی ئایۆنە پەیدابووەکان ئایۆنە پەیدابووەکان چەندە؟ بۆ نمونە point شەش point هەشت یەک یەک point دوو ئاوا بە هەڵبژاردن چوار ژمارە دەهاتێت. پێش هەموو شتێک چیەکەیت؟ ئاوێتەکە ئەنووسی نیتراتی کالیسیۆم بەو شوگان نیترات NO3 سالب یەک کالیسیۆم Ca موجب دوو کە بارگە جیاواز بوو یەک بۆ ئێرە نانووسێ دوو بۆ ئێرە ئەمیشە خەیتە ناو کەوانەیەکەوە ئەمە لە ئاوا بتوێتەوە لەسەر هاوکێشەکە هەڵیەوەشێنی یەک بۆ پێشەوە وەک خۆی ئەینووسیتەوە دووش بۆ پێش ئەم ئەبێ بە دوو نیترات سالب یەک ئەمانە پێوترێت تواوە ئەمە پێش ئەوەی بتوێتەوە ڕەقە هەموو کاتێک مادێکی ڕەقە ئەجا چۆن شیکارەکەکەیت ئەڵێیت یەک هەموو کاتێک بە یەک دەست پێکە یەک مۆڵ لەم مادێ لە ئاودا بتوێتەوە وەکو لێرای بینیت ئەمە یەک مۆڵ لەم ئایۆنە پیا بێت دوو مۆڵیش لەم ئایۆنە پیا بێت کۆی کەیتەوە ئەکاتە چەند؟ سێ مۆڵ ئایۆنی گشتی بە گشتی پیا بووە. کاوکێشەکەت نووسیت ئیتر شێوازی بیرکاری زۆرە مامۆستا تا مامۆستا شێوەکەی گۆڕێ بەڵام ئاسانترینیان ئەوەیە خشتەیەکی وە بکەیت لەم خشتەیە ئەم لا چییە؟ ژمارەی مۆڵی تواوەکە یعنی ئەمە تواوەکەی لە ئاوا ئەو لاش ئەمەش ئایۆنەکانە ژمارەی مۆڵی ئایۆنەکان ئاوا بیکەی بە خشتە یەکەم جار زانیارەکانی سەر هاوکێشەکە لە هاوکێشەکەوە چی ئەبینی لە هاوکێشەکەوە لەم هاوکێشە ژمارەی مۆڵی تواوەکە چەنە یەک ئەڵێ ئەگەر یەک مۆڵ مادە تواوەکە یەک مۆڵ بێت ئەی ئایۆنەکان چەنە یان دوای کۆکردنەوە چەنە سێ سێ مۆڵە ئەم زانیارانە من لە کوێنە هاوکێشەکە ئەجا دێی بۆ پرسیارەکە لە پرسیارەکە لە پرسیارەکەەوە زانیارەکان دابەزێنە بیخوێنەرەوە ئەڵێ چی؟ 0.4 مۆڵ. نیتراتی کالسیۆم یعنی تواوە تواوەکە ئەمەیە نیتراتی کالسیۆم ئەمەیە ئەگەر ئەم تواوەیە 0.4 بێت 0.4 مۆل بێت نەک یەک بێت ئەی ئایا ژمارەی مۆلی ئایۆنەکان چەنە؟ ئەمە چەنە؟ شتێک هەیە نەگۆڕە بە پێی هاوکێشەکە نەگۆڕەکەی هاوکێشەکە چییە؟ بۆ ئەم مادەیە ئەڵێ چی؟ ئەگەر یەک مۆڵ لەم بتوێتەوە هەمیشە چی؟ سێ مۆڵ پیا ئەبێت. ئەوە نەگۆڕەوە لەسەر هاوکێشەکە ئەوە جێگیرە بۆ ئەو مادەیە. ئەنجا دێی بۆ لای پرسیارەکە پرسیارەکە بخوێنەرەوە. تۆ پرسیارەکە کەیفی خۆیەتی ئەوە ئەڵێ 10 2 0.1 0.5 ئەوە کەیفی خۆیەتی پرسیارەکە ئەڵێ ئەگەر تواوەکە یەک نەبێ 0.4 بێ ئەوە چەنە کە ئەمەت کرد دوای ئەوە چی دوو لاو دوو نێوانێکی بۆ بکە ئەمە کەی بە هێمایەک بە ئارەزوی خۆی X Y Z چی دانی داینێ Y کەڕەت یەک ئەکاتە چی 0.4 کەڕەتی چی؟ سێ. وایە کاتە چەند؟ 1.2 مۆڵ ژمارەی مۆڵی ئایۆنە پەیدابووەکان واتە ئەڵێ ئەوە ڕاستە. لێرە ئەم نمونەیە چی دابوو؟ تواوەکەی یابوو داوای چی کردبوو؟ مۆڵی ئایۆنەکان بۆی هەیە عەکسی کاتەوە بڵێ مادەی لە ئاوە تواوەتەوە ئەوەنە مۆڵ پەیدا بوو کەواتە تواوەکە چەندە؟ بۆ نمونە لەم پرسیارە ئەڵێم ژمارەی مۆڵی گۆگرداتی ئەلەمنیۆمی لە ئاودا تواوە چەندە؟ ئەگەر ژمارەی مۆڵی ئایۆنە پەیدابووەکان بکاتە دوو مۆڵ. هەر وەکو ئەو شیکارە کرێ بە شوێنی دراو داواکراوەکان ئەگۆڕێت. یەکەم جار چیەکەیت؟ ئاوێتەکە گۆگرداتی گۆگردات چۆنە نووسرێت SO4 بێ و شتەکەت لەبەر بێت ئەو خشتەی لاپەڕە چوار بۆم کردویت هەتا کۆتایی بەندی حەوت هەموو ڕۆژە پێویستت پێێتی هەنی نایبە بڵێ نایزانم چکەوەی پۆلی یانزەی پۆلی دوانزە نییە هەن تۆ بە حازری ببیتە سەر پۆلی دوانزە ئەو شتانە هەمووی بێ بزانیت نەزانین نییە گۆگردات SO4 سالب دوو ئەلەمنیۆم AL موجب سێ کە بارگە جیاواز بوو چێ بکەیت ڕاست بچم دوو بۆ ئێرە هیچ کەوانە نایبم ئەلەمنیۆم چییە؟ تا گەردی لێ بەس کە سێی بەم ئەم ئایۆنە فرەیە فرە گەردی لێ ببی خەیتە ناو کەوانەوە ئینجا تەواوی ئەکەیت ئەوە دوای دوو بارگەکە لابە ئەگەر ئەمە بتوێتەوە لە ئاودا ئەم مادەیە بتوێتەوە هەڵەوەشێت دوو بۆ پێشەوە دوو Al موجب سێ سێش بۆ پێشەوە سێ SO4 سالب دوو دوای ئەمانە تواون پێیان ئەوترێت ئایۆنی تواوە تواوە هێماکەی AQ پێشتر دەستی پێشوو بەم باس کردووی دۆخەکان بۆ مادە ئەگەر مادەی خۆی ڕەق بێت وەکو ئەوە ئەڵێ چی S یعنی solid ئەگەر مادەی خۆی شل بێت وەکو ئاو خۆی شل بێت بە سروشتی وەکو H2O لە ژێرا بێ بنووسی L یعنی شل بەنزینە نووسی چی L یعنی شل مادەش هەیە گازە نووسی چی G بەس مادە هەیە مەسەلە ڕەقە یان گازە کە ئەیکەیتە ئاوەوە دۆخە ڕەقەکە یا دۆخە گازیەکەی نامێنێ وەکو شەکر شەکر ڕەقە کە کردتە ئاوە دوایەوە چی ئەتوێتەوە کە توایەوە دۆخە ڕەقەکەی نامێنێ پێوترێت چی شەکری تواوە ئەڵێن لە ئاوا گیراوە ئەو کاتە دۆ هێمای چی AQ بۆ دان AQ یعنی aqueous یعنی ئاوە گیراوە بەو مادانەی کە تواوە ئەو ئاوە یعنی تواوە AQ تواوە ئێستا چیە نووسی بڕەکانی تر هاوکێشە ئەڵێ یەک مۆڵ لەم بتوێتەوە دوو مۆڵ لەم ئایۆنە سێ مۆڵ لەم ئایۆنە کۆی کەمەوە کاتە چەند؟ دوو سێ کاتە چەند؟ حەوت کاتە حەوت کاتە پێنج باش ئاگا لە دەرزی خەو نێ پێنج مۆڵ. ئایۆن بە گشتی پیا بووە. ئیتر وەرە خشتەکەی بۆ بکەی بەو جۆرە بڵێ چی؟ ژمارەی مۆڵی تواوەکە ئاوێتەکە تواوەکە یعنی ئاوێتەکە ئەم لاش ژمارەی مۆڵی ئایۆنەکان. یەکەم جار چی لەسەر ئەم خشتەیە تۆمارکە؟ زانیاریەکانی سەر هاوکێشەکە. لە هاوکێشەکە بزانی چی هەیە لە هاوکێشەکە. ژمارەی مۆڵی تواوەکە هەموو کاتێک ئەمە بە یەک دەست پێکەین یەک مۆڵ هەموو کاتێک یەکە. ئەی ژمارەی مۆڵی ئایۆنەکان چەندە؟ پێنج مۆڵ ئایۆن پیا بووە. ئینجا وەرە پرسیارەکە بخوێنەرەوە لە پرسیارەکەوە بزانە چی ئەڵێ بیخوێنە ئەڵێ چی ژمارەی مۆڵی گۆگرداتی ئەلەمنیۆم لە ئاوداوت ینی ئەمە چەنە ینی ئەمە چەنە ئەوە چەند ینی ئەو لەوێ ئایۆنەکان داوا کراو بوو هەڵی گێڕاوەتەوە مادە تواوەکە داوا کراوە ژمارەی مۆلی ئایۆنەکان چەندە ئەگەر ژمارەی مۆلی ئایۆنە پەیدابووەکان ئایۆنەکان چەند بێت؟ دوو بێت ئەمە دوو بێت هەر شوێنەکەی گۆڕا شوێنی دراو داواکراو لێرە دراوەکە چی بوو؟ ژمارەی مۆلی تواوەکەی یابوو داوای چی کردبوو؟ ژمارەی مۆلی ئایۆنەکان ئەم لێرە بە پێچەوانەوە ژمارەی مۆلی ئایۆنەکانی یاوەڵێ مادە تواوەکە چەنە شتێکی ئاسانە وایە نە تێگەشتن با بکەم ئێستا چی بۆ کەیت ڕاست و چەپ ئەم هێمایەکی بۆ دانێ بە ئارەزوی خۆت ئێکسە دانی وای لە ئەکس کەڕەتی پێنج ئەکس کەڕەت پێنج بڵێ ئەکاتە یەک کەڕەتی چی دوو ئەو بەرە ئەو بەر ئەکس ئەکاتە دوو لەسەر پێنج ئەکاتە ئەو پۆینت چوار مۆڵ مەسەلە لێرە خۆی بیرم چوو بژاردەکان بنووسم بنووسێت ئۆ پۆینت دوو ئۆ پۆینت چوار ئۆ پۆینت شەش بۆ منە ئۆ پۆینت هەشت ئاوا هیچ چوار بژاردە داتێ ئەو کاتاڵێ دوو دابەشی پێنج واتە ئەو پێنجا بیتە ئەو بەریە کە ڕە دوو ئەبێ بە ئۆ پۆینت چوار واتە ژمارەی ئەو کاتاڵێ ئەمەیان ڕاستە واتە پێویستە ئەم مادەیە بڕەکەی چەند بێت بڕەکەی چەند بێت؟ ئۆ پۆینت چوار بێت لە کاتی توانەوە ئەبێ ئۆ پۆینت چوار لەمە بتوێنیتەوە بۆی ئایۆنەکان بکاتە چەند؟ ها دوو ئەمە ئەم هاوکێشەی پێتەڵێ چی؟ ئەڵێ ئەگەر یەک مۆڵ بتوێنیتەوە پێنج مۆڵ ئایۆنت دەست دەکەوێت یەک مۆڵ بتوێنیتەوە پێنج مۆڵ ئایۆنت دەست دەکەوێت بەس من نامەوێت پێنج مۆڵ ئایۆنم دەست بکەوێت ئەمەوێت چەند مۆڵ ئایۆن دەست کەوێت دوو ئەی بۆ ئەوەی دوو مۆڵ ئایۆنم دەست کەوێت دوو مۆڵ ئایۆنم دەست کەوێت یعنی ئایۆنەکان بە گشتی هەمویان چەند بن؟ دوو بێت ئەبێ مادە تواوەکە چەند بێت؟ 0.4 ئەمە دراو جا لێرە لە هەردوو نمونەی پێشووە باسی کە باسی ئایۆنەکانەکەین بە کۆ قساکەین ژمارەی مۆڵی ئایۆنە پەیدا بووەکان یعنی هەموو ئایۆنەکانمان چی لێ کردووە؟ کۆ کردوتەوە. کۆمان کردۆتەوە بەڵام شەرت نییە لە پرسیاری بەکەلۆریا لەم مەوزوعات باسی ئایۆنەکان بە کۆ بکە لەوانەیە باسی یەک ئایۆنیان بکە بڵێ چەند پرسیارەکە بڵنە چەند مۆڵ ئایۆنی کاربۆناتی تواوە پەیدا دەبێت. لە کاتی توانەوەی 0.3 مۆڵ کاربۆناتی ئامۆنیۆم. ئەڵێ 0.4 0.6 0.8 مەسەلە 1.4 ئاوا سێ چوار ژمارە داتێت هەموو جارێ بێت چی بکەیت شێوگەکان نووسیت هاوکێشەکان نووسیت کۆمەڵێ ژمارە هەیە نەگۆڕە لەسەر هاوکێشەکە ئەوە دابنێ ئەجا دوایی دەست کە بە خوێندنەوەی پرسیارەکە یەکەم جار چیمان هەیە مادەیەکمان هەیە تواوەتەوە لە کاتی توانەوەی 0.3 مۆل ئەوە مادە تواوەکە کاربۆنات چۆنە نووسرێت CO3 سالب دوو ئامۆنیۆم NH4 چی موجب یەک باشە سەیری ئێرەکە پۆینت سێ مۆڵ لەم باشە ئەمە با بڵێن چەند مۆڵ ئایۆنی کاربۆنات با بیکەین بە ئەمۆنیۆم. ئایۆنی ئامۆنیۆم بیکەین بە ئامۆنیۆم فەرقی نییە. پرسیارەکە ئەگۆڕم. ئامۆنیۆم ئەوە کاربۆناتی ئامۆنیۆم کاربۆنات CO3 سالب دوو ئامۆنیۆم NH4 موجب یەک لە خشتەکە بۆم کردووی ئەگەر بارگەکانیان جیاواز بێت چیەکەیت ڕاست و چەپ دوو بۆ ئەم کۆمەڵە ئەم کۆمەڵەش فرەیە چیەکەیت خەیتە ناو کەوانە و ئەنجا دووەکەیتی ئەی یەکەکە بۆ ئێرە یەک نانووسی دوای ئەوە چیەکەیت ئەو دوو بارگەیە لاکەیت ئێستا ئەمە بتوێتەوە لە ئاودا ئەڵێ چی؟ دوو بۆ پێشەوە ئەڵێ دوو NH4 موجب یەک ئەم سێ بۆ پێشەوە ژمارەی ئۆکسجین ناجوڵێنی هەروەکو خۆی دایەنیتەوە CO3 سالب دوو ئەمە مادە ڕەقەکەیە لە ئاودا تواوەتەوە، ئەم ئایۆنانە پەیدا بووە بە تواوەیی لە ئاوەکا هەیە. زۆر جار خوێندکار گوێ بەو دۆخ و شتانە نایە لە کاتی شیکارە کێشە نییە وەکو لایەنی بیرکاری کێشە نابێت جا چی دانیت ئەو بەهایانەی کە پێویستە لەسەر کێشەکەی بینوسی ئەڵێ چی ها یەک مۆڵ لەم مادەیە بتوێتەوە ئێ دوو مۆڵ لەم ئایۆنە ئێ سێ مۆڵ یەک مۆڵ لەم پیا بێت کۆیەکەمە بێ بە سێ کۆی ناکەمەوە لێرە کۆی ناکەمەوە وەکو ئەوانی کە چونکە وتوێتی چەند مۆڵ ئایۆنی چی بەس ئامۆنیۆم وەکو ئەو نەیوتووە ژمارەی مۆڵی ئایۆنە پەیدا بۆکان بە کۆ قسەی نەکردووە بەس باسی یەک ئامۆ یەک ئایۆنی کردو ئایۆنی ئامۆنیۆم یعنی تۆ چاو دەخەیتە سەر ئەم ئەی ئەمە ئیشم پێی نییە بۆ دەرەوە لەگەڵ ئەوە کۆی ناکەمەوە بیوتا وەکو ئەو یەکەم وتا ژمارەی مۆڵی ئایۆنە پەیدا بووەکان ئەمیش لەگەڵ ئەوە کۆ کردو خستە ناو لایەنە بەس ئەوەڵێ چەند مۆڵ ئایۆنی بەس ئامۆنیۆم لەبەر ئیشت بەو نییە ئەو بۆ دەرەوە ئێستا چیەکەی بە هەمان شێوە خشتەکە بکە وەکو ئەوی کە ئەڵێ چی ژمارەی مۆڵی تواوەکە یعنی ئاوێتەکە ژمارەی مۆڵی ئایۆنەکان ناوەکو ئەو ئایۆنی ئامۆنیۆم NH4 موجب هاوکێشەکە ئەڵێ چی؟ هاوکێشەکە ئەڵێ ئەگەر یەک مۆڵ لەم مادەیە بتوێتەوە ئامۆنیۆمەکە چەند مۆڵە؟ لە ژێریا نووسراوە چەند؟ دوو مۆڵ دوو مۆڵ یەک مۆڵ لەم بتوێتەوە دوو مۆڵ ئامۆنیۆم پیا بێت ئەجا وەرە بۆ پرسیارەکە پرسیارەکە ئەڵێ چی؟ پرسیارەکە چەند مۆڵ ئایۆنی ئامۆنیۆم یعنی ئەمە چەنە لە کاتی توانەوەی 0.3 لەمە یعنی تواوەکە 0.3 بێت 0.3 مۆڵ چی بۆ کەیت ڕاست و چەپ ئەمە بکە بە هێمایەک بۆ خۆت وای کەڕەت یەک یەکسانە بە 0.3 کەڕەتی دوو وایە کاتە 0.6 مۆڵ ئەو کاتاڵی ئەمە ڕاستە بۆی هەیە لە پرسیارە لە هەموو کاتێک کەڕەت نییە بۆ دەرناچێ هەموو جارێ بڵێ وەڵا ئەم ژمارەیە کەڕەتی ئەوەکەم لە هەندێ نمونا بە کەڕەت دەرناچێ. سەیرکە ئەمە ئەمە سەیریکە لێرە ئەمە بە کەڕەت دەرەچێت هەموو جار تەلەبە هەر بە کەڕەتەکە ئەڵێم هەموو حساباتەی بۆ ناوێ هەر یەکسەر ئەڵێم ئەها ئەم o point سێ کەڕەتی ئەوە کەمە کاتە o point دوو کەڕەت کەڕەت دەرناچێت لێرە ئەمە بە دابەش دەرچوو لەبەر تێمەکەوە بەوان. ئاخر وەڵام بۆمان دەرەچێت ئەگەر o point پێنج بێت. ئێ وایە بەس ئەزانم بەس کێشە نییە وترەوە بە پێی پرسیارەکەی ئەگۆڕێ باڵ باشە ئێستا لەم نمونەیە چی درابوو چی داوا کرابوو ژماری مۆڵی تواوەکە درابوو ژماری مۆڵی ئاوێنەکە بۆی هەیە بە عەکسەوە ژماری مۆڵی یەکێ لە ئاوێنەکانێ باتێت ئێستا ئەوەی ئەو لایەنە کوژێنم و ئەگەر تەسویرەکە یەک نمونەی تر فریاکەوم بۆ دەستەکە ئەی کوژێنم و ئەویان ئەگەر تەسویرەکەی تەسویریکە ئیتر هەر ژمارەیە دەرەچێ بۆ point پێنج دەرەچێت هەرچەند دەرەچێت تۆ بەپی پرسیارەکە بەپی. لایەنە بیرکاریەکە ئیشەکەی خۆت بکە ئەوەیان وتێ ئەوەنە دەرەچێ. باسی نەتیجەی ئەخیر ئەکەم مامۆستا گیان نەتیجەی ئەخیر ئێستا 0.4 ئەگەر 0.5 بوایە ئەو وایە کەڕەی دوومان کردایە. 0.5 بوایە بۆچی کەڕەتی دوو ئەکەیت لەبەر چی؟ تۆ ناڵێم شت شت لای خۆت نییە پەرش و بڵاو مەکەرەوە بۆ ئەو point چوارەکە ئەو point پێنج بوایە بۆچی کەڕەتی دوو تۆ هەر ئەوە سەیری شیکاری پرسیارەکە بکە با بکەم. سەیری ئەوە بکە چیمان کردو چی ئیتر تۆ لایەنی بیکاری مەشێوێنە یعنی ڕێگەی تر دروست مەکە ئەگەر تۆ ڕێگەی ئاسانتر ئەزانی دڵنیایی لەوەی بەو ڕێگەی بیکاری هەڵە ناکەیت ئەو ئەو ڕێگەی بیکاری خۆم ڕێگەی قانون نییە بڵێم ئیلا وا بڕۆ وا بڕۆ بەو شێوە لای شێوازی تریش هەیە بیکارانە چۆنی حلەکەیت بەڵام ئیتر تۆ مویم هەر ڕێگەی بەکارێنی بەس دڵنیابی ڕاستە ئەم ڕێگانە بە هیچ جۆرێ هەڵە ناکەیت تۆ بڵێ ئەگەر ئەو point پێنج وایە بۆچی o point پێنج بۆچی کەڕەتی دوو ئەو پرسیارانە ناتوانم بڵێم تا چەند پرسیارەکەت مەعقولە. ئەچینە سەر نمونەیەک بە پێچەوانەی ئەوەی کۆتایی بە پێچەوانەی ئەوەی ئەخیر لەوەی ئەخیرە چی درابوو چی داوا کراو بوو داوای ژمارەی مۆڵی یەکێ لە ئایۆنەکانی کردبوو کاتێک ژمارەی مۆلی تواوەکەی یاوە پێت بۆی هەیە بە پێچەوانەوە ژمارەی مۆلی ئاوێنەکەت باتێت ئەگەر داوای تواوەکە بکە بڵێ نمونە چەند مۆڵ فۆسفاتی سۆدیۆم لە ئاودا تواوەیە ئەگەر ژمارەی مۆڵەکانی سۆدیۆمی پەیدا بوو سۆدیۆمی پەیدا بوو بکاتە 0.6 مۆڵ لێرە سێ چوار ئەنجام تیاتی 0.2 0.3 یا بەڵێ 0.1 0.2 0.3 0.8 ئاوا کۆمەڵێ ژمارە تیاتێ چۆن شیکاریەکەی بە هەمان شێوە ئەوانیکە مادە تواوەکە هاوکێشەکەی بۆ بنووسە فۆسفات PO4 سالب سێ سۆدیۆم Na موجب یەک کە بارگە جیاواز بوو چێکەیت ڕاست و چەپ سێ بۆ ئێرە یەکیش بۆ ئێرە سێکە بخستە ئێرە نەخستە ناوکەوانە چونکە تا گەردی لێو ئاوێنە یەک بۆ ئێرە نانووسرێ دوای بارگەکان نەکوژێنیتەوە ئەمە بچێتەوە لە ئاودا چۆن هەڵێوەشێنی؟ سێ بۆ پێشەوە ئەڵێی سێ ئێن ئەی موجەب یەک زائیدەن چوار بۆ پێشەوە وتم ژمارەی ئۆکسجین ناجوڵێنیت هەروەکو خۆی نووسیتەوە PO4 سالب سێ ئێستا لەسەر هاوکێشەکە کۆمەڵێ ژمارە دابنێ ئەڵێ چی ئەگەر ئەمە طبعا دواوەکەیە مادە ڕەقەکەیە کە ئەتوێتەوە لە ئاودا. یەک مۆڵ لەمە بتوێتەوە، سێ مۆڵ لەم ئایۆنە، یەک مۆڵیش لەم ئایۆنە پەیدا ئەبێت. ئینجا پرسیارەکە خوێن مۆڵێ چی؟ چەند مۆڵ فۆسفاتی سۆدیۆم یعنی ئەمە تواوە لەکە ئەگەر ژمارەی مۆڵەکانی سۆدیۆمی پەیدا بوو یعنی بەس قسەی لەسەر چییە؟ وەکو ئەوەی پێشوو نەیوتووە ژمارەی مۆڵی ئایۆنە پەیدا بووەکان باسی هەموو ئایۆنەکان ناکە باسی یەکێ لە ئایۆنەکانەکە ئەو ئایۆنە کێیە؟ سۆدیۆم واتە باسی ئەمەکە ئیشمان لەسەر ئەم نییە ئەمە توانی لای بەی لەبەر چاوت ئیش لەسەر ئەوە ناکەین دووبارە خشتێکی بۆ بکە ژمارەی مۆڵی تواوەکە ژمارەی مۆڵی ئایۆن ناڵێین ئایۆنەکان وەکو ئەوەی کە یەک ئایۆنم هەیە ئایۆنی چی؟ سۆدیۆم هاوکێشەکە ئەڵێ چی؟ لەسەر هاوکێشەکە ئەگەر ژمارەی مۆڵی تواوەکە یەک مۆڵ بێت ژمارەی مۆڵەکانی سۆدیۆم چەنە؟ سێ مۆڵ ئایۆنە سێ مۆڵ. ئینجا وەرە بۆ پرسیارەکە پرسیارەکە بخوێنەرەوە لێرە پرسیارەکە بخوێنەرەوە ئەڵێ چەند مۆڵ فۆسفاتی سۆدیۆم لە ئاودا تووە یان تواوەکە چەنە ئەگەر ژمارەی مۆڵەکانی سۆدیۆم ئەم سۆدیۆمە چەند بێت؟ 0.6 مۆڵ بێت ئەو کاتە چیەکەیت ڕاست و چەپەکەی بۆکەیتەوە دووبارە ڕاست و چەپ ئەمە هێمایەکی بوو ئێکس کەڕەت سێ ئێکس کەڕەت سێ ئەکاتە چەند یەک کەڕەتی 0.6 سێکا بیتە ئەوبەر ئێکس ئەکاتە 0.6 دابەشی سێ ئەکاتە 0.2 مۆڵ واتە ئەگەر ژمارەی مۆڵەکانی سۆدیۆم لە پرسیارەکە. 0.6 بێت، ئەبێ ئەم مادە تواوەیە لە ئاوەکە چەند بێت؟ 0.2 بێ. ئەو کاتاڵێ 0.2ەکە ڕاستە. ئیتر هەموو پرسیارەکانی مۆڵ ئەتوێتەوە چەند مۆڵ پیا بێت لەم چوارشێوەی تێناپەڕێت لە بەکەلۆریا، هەمووی بریتە لەم چوارشێوەی کە بۆم باس کردویت. تا ئێرە ئیتر وانەکە کۆتایی هات. کێ پرسیاری هەیە فەرموو پرسیە بەسەر چاو. باش ئەوە لە پۆلاوتم وەکو شتێکی فکری بۆم باس کردی، بەڵام ئەوە ئەستەمە بێتەوە دەستی داهاتوش حەز دەکەی ئەو نمونەش بۆ هەمویان باس دەکەم. باشە دەستی داهاتوو کە هاتیتە پۆلە و جومعە بڵێ مامۆستا ئەو نمونەیەشمان بۆ حل کە، هەرچەندەوە فکرەیە تۆزێ هیچی دوای تیا نییە.